ئنجا ئەفەرموێ، ودخل المدینە علی حین غفلە من اهلها، بۆچی؟ ودخل المدینە هاتە شارەکەوە، کام شارەیە نازانین، بەڵام دیارە پایتەختەکەیە، عین شەمس بێ ئەمەنۆف بێ، دوو شاری جیاوازە کە فرعونی تیا بووە. ودخل المدینە لە کوێ بوو کە چۆتە ئەم شارە نازانین، ئایا لەگەڵ دایکی هاتوونەتە هیجرەیەکیان کردووە؟ چوونەتە دەرەوەی شار، ئەو هەموو زوڵم و جەبەروتەی کە ئەیبینن ڕۆژانە، ناشێ لەگەڵیان ناسوڵحێن، هاتوون هیجرەتێکیان کردووە دوور کەوتوونەتەوە لەوێ، نازانین. المهم ودخل المدینە علی حین غفلة من اهله، بێ ئەوەی خەڵکەکەی پێ بزانن. بەس بۆچی بێ ئەوەی خەڵکەکە پێی بزانن؟ سەیری ئەم نوقتە گەورانە لەم ئەم ڕەوانبێژیە، ئەم ئوسلوبە لەم قورئانەیە. ودخل المدینە علی حین غفلە من اهلها، هیچی نەکردووە کەچی ئەترسێ، بە حەزەرە. هەروەکو تۆ کە ئەچیتە بازاڕ هیچت نەکردووە، هیچت نەکردووە، هەر ڕیشت هێشتۆتەوە، جلوبەرگێکی عادیت لەبەرە، ڕیشێکی تەنکت هەیە کەچی ئەترسی. زوڵمت لە کەس نەکردووە کەچی بە نزیکی دایرەیەکی حکومەتە ئەڕۆیە ترسی، خاستن دایرە داپڵۆسینەکانی. ئێ هیچت نەکردووە بۆ ئەترسی؟ سەبەبەکە بەرامبەرەکەیە، طوغیانی بەرامبەرەکەیە. لەبەرئەوە حاڵەتێکی ڕعب و تۆقینی دروست کردووە، ئیڕهابیەکی ڕەسمی دروست کردووە کە ئیتر خەڵک کەس لە کەس ئەمین نییە و هەر لە خۆتەوە لە کەسانی تر ئەترسی. یەکێ سمێڵی زلە لێ ئەترسن، یەکێکیکە کراسەکەی هەڵدراوەتەوە ترسێ دەمانچەی بە لاقەیەوە بێ. هەرچەنە ئێستا خەڵک سمێڵ بابڕن دەمانچەکە بە عەلەنی هەویەکەی پیشانەدا. لەم حاڵەتە لەم وەزعەیە تەبعەن هەر ئەم حەزەرەی هەیە، بەڵام لێرە قورئان جا شتێکی ترمان فێرەکە. ودخل المدینە علی حین غفلە من اهلها، ئەمە یەکەم سێ سڵکردنەوەمان فێرەکە، سێ حەزەردانمان فێرەکە، سێ ناحی ئەمنیمان فێرەکە قورئانی پیرۆز. یەکەم ئەمنی مەکانی، دووهەم ئەمنی زەمانی، یەکێکی تریش ئەمنی ڕەفتارکردن، ئەمنیەتی ڕەفتارکردن. ئەمنی مەکانی، یەعقوب سەلامی خوای لێ بێ بە کوڕەکانی فەرموو، یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقە، لە یەک دەرگاوە مەچنە ژوورەوە، لە زۆر شوێنی جیاوازەوە بڕۆن. لەبەرئەوە جاری وایە تۆ بۆ حەزەرکردن پێویستە چەند جارێک شوێنی خۆت بگۆڕی. ئەمە حەزەرێکی مەکانی، هی شوێنە. حەزەرێکی تری زەمانییە وەکو ئەمە، ودخل المدینە علی حین غفلە من اهلها. تۆ وەختێک ئەتەوێ بۆ ئیشێک ئەچی، ئیشێکی خۆت ئەنجامەدەی، ئیشێکی دەعوە و بەلاغ و کارکردنە ئیسلامیەکەت ئەنجامەدەی، شتێکی باشە وەختێکی گونجاوی بۆ هەڵبژێری. ئەم وەختە گونجاوەی ئێرە ئەشێ وەختی قەیلولە بووبێ، واتە کاتی خەوتنیان پێش نیوەڕۆ، کە شوێنەکە گەرمە، عادەتەن میسریش گەرمە، ئەو نوستنەش پێڵم قەیلولە کە چێشتەنگاو بەرەو ژوور یا نزیکی سەعات دوانزەیە و خەڵک ئەخەوێ پێش نوێژی نیوەڕۆ عادەتەن. یان وەختێکی ترە سەعات دووی نیوەڕۆیە لە کوردستان گەرمە، بە تایبەتی هەولێر، کەرکوک و کەلار و کفری و گەرمیان، خەڵک زۆر نایەتە دەرەوە بۆ تیشکی خۆر، ئەو کاتە ئەڕوا ئیشەکەی ئەنجامەدا، مەوعیدێکیان هەیە شتێکیان هەیە گەیەنێ بە یەکتری. ئەمەش حەزەر و ئەمنیەتی زەمانیە. یەکێکی تریان نەفەرمێ وەلیەتەلەتەف ولا یشعرن بکم احدا، لە باسی ئەصحاب الکهف کە یەکێکیان ئەنێرنەوە ئەڵێن شتمان بۆ بکڕە و بۆ بێنە هەواڵ بزانە، ئەڵێن وەلیەتەلەتەف، بەس زۆر بە نەرمونیانی ڕەفتار بکە هەتاوەکو کەس پێمان نەزانێ. کەوابوو وەلیەتەلەتەف ولا یشعرن بکم احدا بۆی بە هیچ شێوەیەک کەس پێتان نەزانێ و هۆشی لێتان نەبێ. ئەم ڕەفتارەش دیسان بۆ خۆی زەروریە. جاری وا هەیە کابرا قاچاغیت هیچیشت نەکردووە بەڵام هەر قاچاغیت ئێستا لە عەسکەری مەسەلەن قاچاغی لە دایرەیەک لە شتێک لە کەسێک لە ئەمانە، بەڵام ڕەفتارەکەت ئەوەندە ئاوڕدەیت و هەرە ڕۆیت و ئاوڕدەیت و بەم لا بەو لایە خەڵک گومانە لێک. ئەمە ڕەفتارکردنە، لەمەشیانە ئەمنیەتیش حەزەرکردن لە ڕەفتارکردنمانە دیسان مراعات بکەین. ودخل المدينة على حين غفلة من أهلها فوجد فيها رجلين يقتتلان هذا من شيعته وهذا من عدوه. ها لەم کاتە ناسکەیان گەیشتۆتەوێ نایەوێ خەڵک بزانێ یا نایەوێ بۆ هەر شتێک کە چووە نازانین چییە، بەڵام گومانمان هەر دائیمە وایە عیلاقەی هەیە بەسەر بانگەوازیەوە، بەسەر ڕەفتاریەوە، بەسەر لەسەرکردنەوەی قەومە مەزڵومەکەی خۆیەوە، بەسەر زانینی هەواڵی تاغوتان و فرعەونەوە، بەسەر زانینی ئەو وەزعە مادام لە دەرەوەی شارەوە هاتووە بزانێ ئەخباری تازە چی هەیە. بەڵام ئەو لەم حاڵەتەیە، لەم کاتەیە کە خەڵک گەرمایە لە ماڵەوەن، کەچی تەماشاکە دوو کەس کێشمە کێشمیانە بە یەکترە کێشن، یەقتەتیلان یعنی لە یەکتر ئەدەن، هذا من شیعته وهذا من عدوه. ئەمەیان لە جەماعەتی خۆیانە بەنو ئیسرائیلە، ئەوەشیان لە جەماعەتی دوژمنەکەیەتی کە قبطیەکانە، جەماعەتی فیرعەونن. ئەهلی تەفسیر تەبعەن زۆر ڕۆیشتون بە دوایە، کابرا لە مەتبەخ بووە، خەبازی فرعون بووە، هەرچی شتێک بێ مهمە من شیعته لە جەماعەتی فرعونە. ئەمە تاغوتیەوە ئەمەی تریشیان لە بەنو ئیسرائیلیەکان. لەم حاڵەتەیە و ئەیان بینێ فاستغاثه الذي من شیعته على الذي من عدوه. کابرای کە لە قەومەکەی خۆیەتی، وتمان شیعە جەماعەتەکەیەتی، مەبەستم ئەم شیعەیە نیە کە ئێستا ڕەوافز پێیان وترێ شیعە، بەڵام شیعە و شیعە باسمان کرد وتمان فیرعەون خەڵکەکەی کردبوو بە کۆمەڵ کۆمەڵەوە، ئینتیمای جیاواز، ئینتیمای قەبەلی، ئینتیمای ئومەمی، ئینتیمای ئایدۆلۆژی، ئینتیمای تیرە و هۆز، ئینتیمای گەل و نەتەوە و هەروەها. ئەم تەقسیم بەندیەی کردبوو، خەڵکی دابڕ دابڕ کردبوو، ئەمیش لێرە ئەم دوانە ئەبینێ، هذا من شیعتی و هذا من عدوه، دوژمنیەتی، تەواو خوای گەورە لێرە ناساندوێتی کە بەرامبەرەکە دوژمنە. ئەنجا لێرە فاستغاثه الذی من شیعته، ئەوەی کە لە جەماعەتی خۆیان هاواری بۆ هێنا. ئەمە پێوترێ ئیستیغاثە. شتێکی زۆر سەیرم لەسەری خوێندەوە کە هەندێک سۆفی ئەم ئەمە ئەکەن بە دەلیل بۆ ئەوەی کە جائیزە ئیستیغاثە بە قەبرێ بکەی، بڵێ یا شێخ عەبدولقادری گەیلانی دەرم چێنی لە مەکتەب، یا کاک ئەحمەدی شێخ ئەولادمان پێ ببەخشی. ئێ کاکە ئەمە لە کوێ و ئەمە لە کوێ؟ فاستغاثه هنا فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه. سێ بەشەرن، دوانیان شەڕیانە، یەکێکی تری بەخۆ و کە ئەستور و گەورە و بەهێز هاتووە لە جەماعەتی ئەمەیانە. فاستغاثه الذي من شيعته، داوای یارمەتی لێ کردووە، داوای عەون و یارمەتی لێ کردووە بۆ شتێک کە ئەتوانێ. ئێ مەعقولە تۆ دانیشتووی بڵێ شێخ عەبدولقادری گەیلانی ئەولادم پێ ببەخشێ کە ئەمە غەیری خوا نایبەخشێ؟ هاوار کە یا شێخ فڵانی کەس نەزان، یا شێخی ئەولیا و شێخی فڵانی دەرمچێنی لە مەکتەب. بەچی دەرت دەچێنێ لە مەکتەب؟ زاکیرەیەکی ترت دەداتێ پڕ بووبێ لە عیلمەکە، ئەو بە زیندوێتی ناتوانێ. تۆ لە کەلاری هاوارەکەی یا لە شارباژێڕی هاوارەکەی شێخ لە پشت دەرمردووە، لە کوێ هاوکاری تۆ بکە؟ لە بەغدا مردووە، لە کوێ هاوکاری تۆ بکە؟ بە زیندوویی نەی ئەتوانی، گەر لەوێش بووە بە زیندووی نەیەتوانی، بە مردووی طبعا ناتوان. فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه، یعنی وەرە لەسەرم کەرەوە، وەرە دەستی کابرام بۆ بگرە چوار شەقی تێ هەڵم، وەرە من بۆکزەکە هەم تۆش لەو دیوە دوو بۆکزی تری پێکێش. ئەمەیە لەسەرکردنەوەیە، مە علاقەی نییە بەسەرەوە ئیستیغاثەیەوە کە بەشێکە لە شرک ئەگەر بۆ غەیری خوای پەروەردگار بڕیار بدرێت. فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه. باش سيدنا موسى بەخۆیە هات، خوای گەورە فەرمێ فوكزه موسى فقضى عليه. ئینجا سبحان الله سەیری کە نەتیجەی ئەم هاوار بۆ هێنانە فوكزه موسى، ئەمە وەکزە یعنی لە کاراتێ پێڵەن لەکمە. سەیدنا موسا هەر هات و لەکمەیەکی بە کابرا کێشا کوشتی، دەست بەجێ عمری تەواو. اینجا سەیری کەن فقضى عليه، فاکە پێوترە سرعە و تەرتیب و تعقیب، هەر لەگەڵ پێکێشانەکەی ڕوحی دەرچوو. ئێ سەیدنا موساش خۆ ئەمەی نەویست، بەڵام کەسێکی چوارشانەی بەهێزی بەقوت قەدەری خوای گەورەش وایە بە لەکمێکیش عادەتەن نامرێ، مەفروزە نەمرێ بڵێن، بەڵام فوكزه موسى فقضى عليه. وەکز هەیە، لەکز هەیە، ئەنجامە ئێستا گۆڕراوە کە بووە بە بۆکز، لەکمە و بۆکز، واتە لەکز وەکز و لەکز. خوای گەورە بەم شێوەیە فەرمێ فوكزه موسى فقضى عليه، ئیتر دەست بەجێ پەشیمان بوو، فەرمووی قال هذا من عمل الشیطان. بۆچی ئەمە لە کردەوەی شەیتان؟ فەرمووی وەڵاهی ئەمە ئیشێکی خراپم کرد، بەڕاستی ئەمە لە ئیشی شەیتان، یعنی شەیتان وای لێکردم لەسەر ئەم قبتیە بکەمەوە. بەڵێ خۆ قبتێک لەسەر ئەم بەنو ئیسرائیلە بکەمەوە، بەڵێ بەنو ئیسرائیلەکە مەزڵومە، بەڵام هەر بۆنەی کوردە وەکو من شەڕی بووە لەگەڵ عەرەبێکە، عەرەبەکەش بەعسیەکی دوژمنە، بەس خۆ مەعنای وانیە هەر کوردێک بێ و شەڕی بێ لەگەڵ دوژمنەکە یەکسەر لەسەری بکەم و لێ نابێ بزانم حەقەکە چییە، شەڕەکان لەسەر چییە. ئەمە یەکەمیان. یەکێکی ترەوەیە کە من نەئەبوو ئەو ئینفعالە بگرم بڕۆم بیکوژم، منە وایە خۆم کۆنتترۆل کەم زیاتر. بەڕاستی ئەمە شەیتان وای لێکردم کە هانی دام پاڵی پێوە نام ئەو ئیشە بکەم. یەکێکی تریان. ئەم کارە لە کاری پێغەمبەران ناچێ کە تەمهیدێکە بۆ پێغەمبەران، انا رادوه الیک وجاعلوه من المرسلین. نەئەبوو بکوژێ چونکە پێغەمبەران بە ئەمری خوا نەبێ کەس ناکوژن. لەسەر زاتی خۆیان ناکەنەوە بەڵام لەسەر دەعوە بەلاغەکەی خۆیان نەکەنەوە دیفاعی لێکەن. بە هەر حاڵ پێناسەکە ئەمەیە انه من عمل الشیطان. ئێمە چەند جار نەفسی خۆشمان ئەخەینە لاوە بەرگری لە نەفسی خۆمان ئەکەین بەو قسەیە کە ئەڵێن وەڵا ئیتر شەیتان پێی کردم. ئێ تۆ ڕۆیشتووی خۆی زیناکەی کردووە ئەڵێ وەڵا شەیتان پێی کردم. دزیەکەی کردووە ماڵی کابرا پلانی بۆ داناوە خوتەی بۆ داناوە ڕۆیشتووە دوکانەکەی بینیوە و چۆنەی دزێ و دوایی خاتە کوێ و چۆن ڕاکا و چۆنەی ماشێتەوە چۆن معامەلەکان دێنێ و بڕگە قانونێکی بۆ دۆزێتەوە گەندەڵی تیاکە. ئێ تۆ هەموو شتەکان پلانت بۆ داناوە دوای ئەڵێ وەڵا شەیتان پێی کردم. ئێ شەیتان خۆ گوێچکەی نەگرتی بڵێ وەرە بەو شێوەیە بیک بەڵام تۆ بە پلان ڕۆیشتووی ئەمەی سەیدنا موسا بێ پلانە فوكزه موسى فقضى عليه. دواییە فەرمێ إنه من عمل إن أفرمي قال هذا من عمل الشيطان إنه عدو مضل مبين. تخوا چەند کەس ئەگەڕێتەوە سەر شەیتان بڵێ من شەیتان دوژمنمە کاکە با بە قسەی شەیتان نەکەم. کەس شەیتان ئیسراحەتی کردووە لەبەرەوە ئەمە ئێمە وامان لێ هاتوو ئەوەندە دەوروبەرەکە کاریگەری مادی لەسەر دەماخ و شێوازی بیرکردنەوە هەڵسوکەوت و ڕفتارمان کردووە ئێمە هیچ ئیشە ناگێڕین بۆ شەیتان شەیتانمان بە دوژمنی سەرەکی دانەناوە. خوای گەورە فەرمێ بە سەیدنا ئادەم إن هذا عدو لك ولذريتك ئەمە دوژمنی خۆتە عدو لك ولزوجك دوژمنی خۆت و خێزانەکەتە. ئینجا خوای گەورە فەرمێ ئەمە دوژمنی ئێوەیە ئێوەش بیکەن بە دوژمنی خۆتان. ئینجاش فەرمێ لا تتخذوا عدوي وعدوكم أولياء دوژمنی من و دوژمنی خۆتان مەکەن بە دۆست. خەڵکانێکن هەر شەیتان ئیدارەیانە با بڕێ و شەیتان ئاڕاستەیانەکە هەرچی ئیشێکی خێر بێ نایکەن. ئێ دیارە ئەمە شەیتانەوە کاریگەری لەسەریان هەیە. ئەم شەیتانەش خۆی سیفەتی چییە؟ مضل یعنی گومڕاکەرە، ڕێبزرکەرە، ناهێڵە تۆ مستەقیم بیرکەیتەوە، ناهێڵە ڕاست و ڕەوا ببینی و ڕەفتار بنوێنی. ئەمە کاریگەری شەیتانە. مبین دیارە ڕۆشن و ئاشکراشە کە بەو شێوەیە.